ان خلق لكم من انفسكم ازواجا لتسكنوا اليها وجعل بينكم موده ورحمه بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله اللهم انفعنا بما علمنا وعلمنا وعلمنا وزدنا علما علما لا لا ما بيشو دستمان دست شرحي برتوشي 150 حديثا نبويا للحياة الزوجية مئة وخمسون حديثا نبويا للحياة الزوجية أماما من باسكر بورج يعني هاو سرجيري وأحكام تايبت بعفرتان. قيشتنا كما حديث ما اللي خفنت. استاش أو دراجي في إن شاء الله تعالى بوأوي أه كتابك تواوكي نسر خير إن شاء الله تعالى كبراستي زور بيوستمان بيتي بلا اللهم اغفر لشيخنا والحاضرين والمتابعين الباب الخامس والأربعون أجر صدقة الزوجة لمن؟ عن عائشة أم المؤمنين رضي الله عنها إذا تصدقت المرأة من بيت زوجها كان لها أجر وللزوج مثل ذلك وللخازن مثل ذلك ولا ينقص كل واحد منهما من أجر صاحبه شيئا للزوج بما كسب ولها بماء فقط أنا حديثة في أغمار عليه الصلاة والسلام كان حديث يشتري لك يشتريج باسي تكرى نفقوا مع البخشين آية أفرد بوي هي لمالي بيا ببي إزني أو ببي أغاداري أو وكابوي هي تاشاندا زيك بوي هي وكاباخشي اي اجري هي شونه شونية عائشة زي خوي جوريلي بدايتي فرميه اذا تصدقت المراة من بيت زوجها اجر افرت لمالي بيا وكي مالي بخشي كان لها اجر او افرتا اجري بودا نسرت اميك وللزوج مثل ذلك مردكشي بياوكشي همان شيو اجري بودا نسريد وللخازن مثل ذلك اوشك لما يعني لا ترتيبات يعني ايشو كاركان لاي او بهمان شيوا ولا ينقص كل واحد منهما من اجر صاحبه شيئا لا لاجري ابي أيوة تركمناك نوا للزوج بما كسب ولها بما انفقت دەڵین باشە پیاوەکە خاوەنی ماڵەکەی ئەجری بۆ هەیە ئەیژنەکە بۆچی هێژنەکە بوو بە یارمەتیدەررێک بۆ ئەوی پیاوەکەی تووشی خێر بێ بۆ ئەوی پیاوەکەی تووشی خێر بێ بەڕاستی بەرەکەتە ڕەحمەتە نحمەتە کەخوای گەورە ژنی ئاوا بە پیا و ببەخشێ کە ڕێگای بەهشت نیشانی مێردەکەی خۆی بدا کە خێ و سەدەکە بکات تەبەن میرد مردی باشی ژڕازە بە لەوانەیە زۆر جار پیا بۆ خۆی مەژغووڵە سەر قاڵە ناپڕژێتە ئەوەی کە خەریکی خێرکردن بێ ئافرەتەکەی بە ڕێک و پێچی سەدق دکات لە ماڵی مردەکەی دەبەخشێ بەڵام وانا کە لەو لاوە پیاوەکەی بهێنێ و لەو لاوە بەتاڵی کاتەوە بە شێوازێک کە ینی ئییسڵفی تێدا نەبێت ووا دەست بڵاوی نبێت. بويا خير شي قوري براستي افرد او صفتي ان شاء الله مال ابي هريره اذا انفقت المراه من بيت زوجها عن غير امره فلها نصف اجره يعني يا قربيتو افرد بخشي لمالي ميردكي ببي امري اويش فلها نصف اجره اولي رد ياريك اجري جنكتشنك واجري لە حەدیتی پێشودا باسی کردکە هەردووکیان ئەجریان هەیە بەڵام ئەاندازەی ئەجرەکە چەندە دیاری نەکردو و ساام حەدیتە دیاری کرد یعنی بۆ نمونە ئەگەر سی حەسە نە بنوسرێ 20تی بۆ پیاوەکەەیە دەشی بۆچە بۆ ئافرەتەکەیە بۆچی پیاوەکە زیاتر ئێ ماڵ ماڵی پیاوەکەی و ئەو ماندو بۆ و کەسابەتی کردووە بۆیە ئەجر ئەو زیاترا بڵ. الملائكة لمن تهجر فراش زوجها حتى تصبح أو ترجع أو ترجع عن أبي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم إذا باتت المرأة مهاجرة فراش زوجها لعنتها الملائكة حتى ترجع أم آه. حديثي أمر إشكال وشي شيء كأواني ك

والحاصل هر بيت افرت كاتي كبيا وكيده توفي يشتا بروي خوش استقبالي بكا و ب خوش بخيرات نيبكا وبجويريت توانا خدمتي بك وهروها لكل البيا وكي خوي بمنتو نك بيا وتشاورجنا كي تيجنا كشي دتي لا جوري ڵەکە یا لە هەمما ژوردا بەڵام پشتی کردو تا پیاوەکەی و لەعاالەێکی تردا بۆ خۆی بژێ ئەمە کارێکی خراپە لە ئسلامدا پێ قمەری خانێ ساوەسانە فەرمی هەر ئافرەتێوا بکە لاعەنەت هەن مەلایکە حتا ترجە ئەو بەرلاانەتی مەلایککە دەکەوێت بۆچی لاانێ بترێت جاما زۆل مەلافرە دەکرین نا زۆڵ نیلافرە دەکری ێ داچین من خوشتی من تۆ ازی نەبوویت شو بۆ پیاوکی بە کەس بە زۆری توی داوتە ئەو نه زۆر باش کەواتە ژیانی هاوسەرگیری دەبێت ینی ئاڵ وگۆڕی مەشاعر و هەست و سۆز و خۆشەویستی و ئاگالەیە بوونی تێدا بێت ئەو پیاوە خوای گەورە لێ حرام کردووە لە دەرەوە سەیری ئافرەتێکا کە هەڵنیە بووی وە قل میینێ غڵ و منە بساری پەروودگار لی حراام کردوە لە دەرەوە سری ئافرەتێکا کە هەڵنی بوویت. دێتەوە؟ ڵی خۆی هەیە لە ماڵەوە خێزانی خۆەتی هەڵاڵەکەشی یا بەهۆی ئەهمالیەوە یا بەهۆی دڵێک چوویەوە حاصل هێمالی مێردەکەی بک بەرلانتی خوا دەکە. بۆچی وتمن حکمتەتەکە دیارە ئێوە پیاوەکات سیر دەکاتنەکەی هێمالی کردو پشتی تێ کردو چۆوە لە ژووری شتر بە خۆی دانیشتووە پیاوە مادووە ڕۆژانە دێتەوە؟ ئەو پی تا ساعتیان دەتوانێت دانیشێ. کەچی یافرەتە نهجاررە خەوم نایەەوەڵە یافرەت بۆ نای بخەوییتجاررە من خەوم نایێت. تا پیاوی داما و خەوی لێکەوت و ئەوی جاریان خەریکی جێوی تایبەتی خۆیت. شەوێک دوو شە ووا لە دە و پیاوە بیر لە چی بکاتەوە؟ تەواو یعنی نفەتی ئەو پیاوە و حەقی ئەو پیاوە جێبەجێ نەبوو لای ئەو ئافرەتە جایا بیر لا. لەوە دەکاتەوە ژنە تەلاقدا کەمەش لەوانەی مناڵیان هەبێت و زەرلێکی گەورەیە چێ سەبە بە ئافرەتەکە یا ئەوەیە بیرەوە دەکاتەوە ژنێک چی تر بێنێ ئەو کاتەش ژنا دەڵ قڕ بەسەررم بوو ماڵم کال بوو دنیاام ل تێکچوو ئەو جامشکلەکەی گەورەتر دەبێت یا ئەوەی ئەو پیاوە کە لە خوانە تر سەبیر لە حرام دەکاتەوە تووشی حرام دەبێت چێ سەب تۆ سەەبی خورشی من نابوا بکەیت. نبي بوشي ما الله كيت من حقوقه علينا تلبية رغبته عند الطلب عن طلق بن علي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا دعا الرجل زوجته لحاجته فلتأته وإن كانت على التنور يعني أقر هاتو بياو بانجي خيزاني خوي كرت بوسر جي

لا ئێمەی مسلمان نیە سوپاس بۆ خوایکەورە بۆ چونکە پەیوەندی ژن و مردایەتی لە نێوان ئیماندارەکان زۆر خۆشللی لا لەلحەم دوول منە. لەخواانە پێویست بە یاقتصااب دکا و نە پێویست بە دەست و قاچ بستنەوە دەکاو نە پێویست بەەڕ و هەرا دەکا لە بینینی ئیمان دەر. ئەوەیان نی یەکترییان خۆش دەیو ڕست یەکتر دەگرن بۆ چکە ئەو ئافرەتە ئیماندارە پاکە ئەو دڵی خۆی داوەتە مێردەکەی خۆی وتەوە.وە بە هەمان شێوەش ئەو پیاوە ئماندارە، پاکە ژنی خۆی خۆش دەوێت. کەواتەسەرجکردنی ژنومردی ئیماندار پێویستی بە زۆرم لێ و ئیاقتسااب ئەو جۆرە قسەپڕوپوان نیی کە ئەمڕۆ رەح دەکرێت و عڕەت دەکرێت. ئەو شتە بۆ گەنانە لای خۆیان هەیە لای خۆیان هەیە. پیاوە و لەگەڵ ژنی تر ععلاقەی هەیە ژنەکەی خۆیساوی بۆ ناکات. ژنا لەگەڵ پیاوی ترترە ععللااققی هەیە بۆ مردی خۆی نکە. ئەجا جارجار لە بی ناندا دەبێتە شەڕوو هەرا ئەمە کۆمەلگای ئێوەەیە کۆمەلگای ئیماندار وانییە لە الحەمد لەله. بەڵام سیر لە چییە؟ سیر لەوەدایە یان نیگەر بێت و بەحرام کوڕێک و کچێک ژن و پیاوێک بە ڕەزابوونی خۆیان بەحرام زینا بکەن، چێش نیە قان قانونی ئاوایان دەوێت ئەو مشکیلە نییە ڕزەندی هەردوو لایقی چێەکە بەڵ پیا داوە لە خێزانی خۆی بکا بۆ سرجێیی ئەمە اقتصاابە و ئەمافی یافرەت پێشیل کراوە و نابێت چۆن دەبێواابێت و سبحان الله چۆن شەیطان فترەتی هەڵگەڕاندونەتەوە. چاکەی لا کردوونە خراب خراپی لا کردوونە چاک. پاچی لا کردوە پ پلا کردوون بە چاک سرییانکەچەند سیرە؟ يعني اوهم واغتصابه كدکریبه حرام اوهم متحرشيب افردکریبه حرام الان فاسقوفاجیرکان خویا نه و اوهم لشفروشی کدکری اوهم هاورقز بازی کدکری هیچ مشکله نی بلانه حچي چي اشا نيه ابدا اي كامي چي اشا چي اشا نه دوزي الا و نبي والله اها بيستو ما نه عندي جرپيا او بزور داوای سرجي لخيزاينه چون تنزاني يعني جن هي تو خۆی دەکەن ژنێک هەبێ خاوەنی کەڕامەت و عێزت و ننفس بەرزی بێت بچی شکاتکە؟ بڵێ وڵ پیاکەمشو بە زۆر سەررجین بگەڵکە؟ ئە حیا چی لێ هاات ئەی شم چی لێ هاات؟ چۆن شتیوا دەبێت؟ ئەجا چۆن بە زۆری دەکرێنمەزوا چۆن بە زۆری دەکرێ؟ چی پیاوێکگەەندە بێعێزتە ئەوەندە بێت کە ڕاممەتە داوا لە خێزانیمکە و خێزانانی قوبولڵی نکاو؟ ە زۆر وڵام لە سەررجی لەگەڵ. ئەمە چە؟ ئە بۆ گەناانە لەکوێ دێنە مەزۆانە دیکەەمەڵ گەورەی دەکەن ئێستا چێشیان ڕۆ ئەوەیە کێشیان ئەوێ دەڵێن ئەما لە کۆمەلگای بۆ گەنی خۆتاندا ئەمشتانە هەیە بخوا لە کۆمەڵی ایمانداراندا هیچ لە مەشاکیلانمان نیە سپاس بخواۆی گەورە. ئە بەدەستانە نییە بۆ باوەڕمان بە قورآنە بە حەدیتە ژن و پیاوی ئیماندا ڕێز لە یک دەگرن یەکترییان خۆش دەوێ. وجعل بينكم مودة ورحمة مودة رحمة مودة رحمة لبين إيمان داران داهية، لبين جنو دي إيمان دار داهية، خوش سوزو لبين يان داهايا نقوكو إيوه إيوه كأنما أو داني كدور لإيمان كأنما دو حزب كاميان يان ظالب بسري كاميان في الله ويتر كاميان قريب خوي بريتا كاكا لنا إيمان دار دا أو نية <applause> للمرأة طلب الطلاق أو الخلع مع وجود سبب شرعي ويحرم ذلك من غير سبب عن ثوبان قال قال رسول الله صلى الله عليه وسلم أيما امرأة سألت زوجها الطلاق في غير ما بأس فحرام عليها رائحة الجنة أما يتشكل حقوق آفرت ما في آفرتان لا إسلام دا بزانين لا إسلام دا آفرت ما في يا يا ما في لم روان شوى. طالين بياو بدست يتي أركاتي بي كي طلاق لدا بدست بياو أي آفرت آفرت شي بدست يجوز للمرأة طلب الطلاق أو الخلع مع وجود سبب شرعي هەر کاتێک هۆکارێکی شەرعی هەبوو درووسە دروستە ئەو ئافرەتە داوای جیابنەوە لەو پیا بکات.وە غاست بە لەریش لەسەر ئەو پیاوەش دەبێ دەستی ل هەڵگرێت. کاتەوا مەزانێت لە ئیسلامدا چونکە تەلاق بە دەست پیاوە ئافرەت کۆت و زنجیر کرا و بەستررااوەوە وانە نەبستراوتەوە ئافرەت کۆت و زنجیر نکرا و نەستراوت. چۆن کە پیا ژنی خۆی ددڵ نەبوو،توانێت تەلاقی دا. ژنیش کە پیاوەکەی بەدڵ نەبوو دەتوانێت لێی جاابێتەوە بەڵام هەردوو لایەن دەبێ هۆکارەکە مقنیع بێ هۆکارەکە ڕاست بێ جێگای قبول بێ نەکوەڵا کوڕە چووە کچێکی هێنا و تاوەکو کچەی ڕازی کرد و کەس وکاری کچی ڕازی کرد زۆری وست کچیان دا پێی ئێستا کچی چ تری بینیوە جوانتر لەوەی خۆیوەڵام من جیاب وولێتیت و تەلاق دەدم. هۆنا ب لە ئسلام داشتیوانە. تۆ زاڵمیت چۆون جادەبییت تەوە لێ تاوەکو کچیاندا پێێتتەشبست بە کەس نەمانەی کیت. دنیاەک لەێیان پاڕیتەوە. ئێستا کە بوو بەییتۆ یەکی یشتت بینیوە جوانتر نوەڵام من تەلاپڕێن چونن تەلاقییت بۆ نییە. کەبیکەی گوناپدەبی زۆوممەجی دەوری لە افە دەیکی. بە هەمان شێوەش عکسەکەی بە هەمان شێوەش عکسەکەی. خوشکی بەڕست. تۆ ممنون بوی فانەکەس تۆ بێنێت. تۆی خوااست. بوی بە خێزانی ئەو ئێستا شەیتان فێڵی لێکردویت و لەگەڵ یەکی چیتر علااقت بەستووەوەڵ من داوای تەلاامەکەم جیابەوە بۆ مێردەکەت بێ ایمانە مردەکەت بەدڕە وشتە مردەکەت دزە مردەکەت نە فقطت ناچشێ مێردەکەت زوڵ من لێ دەکات کە شتێک لەو هۆکارانە هەیە باشە وا دەستت خۆش بێت.وەڵام مردەکەم ئمانانی نییە کوفرەکە قسە بەخوادەڵ و دەستت خۆش بێت سە جارەی جیاب بۆ نەک جارارێک. مردكم كاري خراب دكا دل مردكم رزيلة ونفقم ناجي شيء حقي خود ظلم ملي دكا حقي خود أما كهيج لا أرادانية فيها وقت فيها ويشاكا رولا خوايا حق نفقي تودا دا أي بوتي دا جابوا والله هي ظلم وان بيضل نابت دبي أقام اللي بلاكم كسبب شي شرعي أبو بلا بس ارتشاو كسبب شرعي نبو دروس نيا ويحرم ذلك من غير سبب كسبب نبو دروس نيا بوي في عمر عليه الصلاة <سؤال> والسلام فرمي أي امرأة سألت زوجها الطلاقة في غير ما بأس فحرام عليها رائحة الجنة يعني كي هر آفرتك داواي جابو نوى لم يرد كيبك ببيه هوكار ببيه شرعي كباس مانكر أو بوني بهش لي حرام بوني بهش لي حرام بودني خوش برز بوتي داواي طلاقك أو بيا وا رنجي كيشا هولي زوري دا ماڵی بۆدانایت مارەی بۆ کردیت وا کۆمەڵێک مەصعرفی کردی دڵی خۆش بوو ئەوەچی هاوسەرگیری لەگەڵ تۆ کردووە چەندان نفرەتی ترب بوازی لێناوە لەبەر تۆ ئێستا جناوی دوڵە ئستراحوەڵام من دەبێ جاابەوە چییە کوڕێکی تری بینیوە گەنجتر و قۆتر و جوانترم دەمێ شووبە بکەم نابێت ئەمەگەاڵتەجارینی هاوسەرگیری. ئەمە سیفەتی ئافرەتی موسڵمان نییە هاروۆک چۆن اتمانند پیاویش نابێ ئەو کارە بکە. أو كاربك كهو كارثي معقول ومقبول هابقيناك أجينا نابت. تحريم وصف المرأة للمرأة الأجنبية عند زوجها. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: "لا تباشر المرأة المرأة فتنعتها لزوجها كأنه ينظر إليها". آية درست آفرتان لای پیاوکانیان وەسفیژنانی تر بکەن ئافرەتان چۆن ئێمەی پیا و لەگەڵ یەکدا دەنیشین ئافران لەگەڵ یەکدا دەنیشین و مەجلیسی خۆیانیان هەیە باش خێزانەکەی تۆ لەگەڵ کۆمەڵی ئافرەت دانیشتووە ی ئافرەتان لە ناوی یەکتردا ئەو جل و پۆشکە پێیست نیە لە سەەریان بیکەن کە بۆ دەروەوەدەکە لە بەنامەر پیاوی بگانە. خێزانەکەی تۆ ئافرەتێکی بینیوە جوانە و لاشەی ئاوا و نازانم قژی ئاوا و ئێستا بێتەوە بۆ تۆی باسکە حلاڵ نات ح حرا دروست نییە. پیانری خخواواردی ساسە فەرمیلات تو باشیڕوولمەڕەت و مەڕەتە. نابێت ئافرەت بێت بچێتە ناو وردەکاری و تەفاسیلی لاشەی کەسێکەوە ئافرەتێکی ترەوە حەقژی ئاوا و نازانم چی ئاوا و بێ وەسفیا بۆ مێردەکەی خۆی کە ئە نە ندڕ و یلی. ڕێک وێ نیکا بۆ مێردەکەی خۆری یەکەمیان گونااح دەگایی ئافرەتکە ئەو کارە بکەی دووەمان تۆم مردەکەی خۆت تووشی هەڵەیەکی گەورە کرد لەمە دو ئەوو مرددەی تۆ خیاڵی لای ئەو ئافرەتە دەبێت بە دووریی مەزانە تووشی کارەساتێک بێت تۆش سەبە بیت بۆ یە ئاگامەن لەو حاڵەتە بێت هەررکاتێک خێزانت دێوەسفی کچێک ئافرەتێک شتێک دووە دەکە بڵێ لە خوابترسەحرامە ئەم شتا من کارە دروزنی. أو كارد دروزنية إلا لحالة يقدر بون منكس يقدر يوجن بينه جا خوش كيبة دا داي شيء يا خزانيتي اگر أجرش تي وابلام دجمنة هبه بلي وابلام من أفرتي باشم بتو دوزي وتو صفاتي أوايو اگر بيخوازي أو قيناك بنيتي خواستن كشيكا يا بيوجنية كا والحاصل أرشي أما قيناك جينا غير أو جائزنيا وحرامه ماله خدمة المرأة لزوجها ومن يعول من عادة الصحابيات الجليلات كمارا. آه لإسلام دا في <applause> وستا آفرت جلب شوات تيرس لبنت مال باكاتا وخدمة ميردا كيبكا اشتواها يعني هركس ابو خوي تو برنجا كالينا منيش شلكا جلی خۆ بش نیش دنی خۆم دەشم تۆ هۆڵەکە گەسێک دە منیش میوانەکە ئایا دەبێ وا بێت یا ئایا پیا و ئیشی دەرەوە دەکا کەسابەت دەکا هافرەتیش ئیشی ماڵەوە دەکا خزمەت دەکات. چۆ مدلل پدا بۆبراکانم؟وەڵام من شوم بە تۆ کردووە من نەهاتون بما خادیمەی تۆ نهاتون بمە خزمەت کارت دەبێ خادیمەیەک بگریت منەگەسێک لێدەم نەجە لە شۆم. نتيجة لأن دبيت خادمة بقري آية ما وايا سيري كتابك كان خدمة المرأة لزوجها ومن يعول من عادة الصحابيات الجليلات عادة آفرة الصحابية كان رزاق خوي قورين اللي اوبو كخزمتي ميردو مالو ميوانيا ذكرت نقبل ولا من نائك ملسر من بيوزنيا بزانين بلغتش يلسروا. عن جابر بن عبد الله قال: هلك ابي وترك السبع بنات او تسع بنات فتزوجت امراه ثيبا فقال لي رسول الله صلى الله عليه وسلم: تزوجت يا جابر؟ فقلت نعم فقال بك بكرا ام ثيبا؟ قلت بل ثيبا قال فهلا جاريه تلاعبها وتلاعبك وتضاحكها وتضاحكك؟ قال فقلت له ان عبد الله هلك وترك بنات وإني كريت أن أجيئهن بمثلهن فتزوجت امرأة تقوم عليهن وتصلحهن فقال بارك الله لك أو قال خيرا جابر عبد الله رضا خويا قولي لبي دفر بلام حوت كت يا نوك جهشت يعني أو تاقة كرة تنخش استا يا باش ستا چێ مەسول لە لەیان و سەر پەرشتیان دەکات و ئاگای لییان بێجا بە ڕزە خخوای لەبێ دە فەرمێ منیش چۆم ئافرەتێکی بێوەژنم هێنا کچێکم نهەهێنا ئافرەتێکی بێژن هێنا کاتێک کە خبرم دا پێوەمەری خولی ساڵسەمکە هاوسەر گیریم کردو یەکس سەرمی کچت هێنا یا بێژن کامیان کامیان تێنا تەلاق دراو یا ک ب كتير تمين في عمر يخوه عليه الصلاة والسلام ولا بكر نية كتش نية في عمر يخوه عليه الصلاة والسلام فرمي فهل جارية تلاعبها وتلاعبك وتضاحكها وتضاحكك أي بوك شيء كده ندينا بوايا يعني بوتو تو خوش بو قالت لا قال ذكر قالت قال دي بيدا إلى أو تو قالوا بيدا يعني شيء برا كلام الموضوعه ینی ئەگەر کچێک یەکەم جارە و شو بە تۆ دەکات هیچ کەسە یشتتر لە ژیانی ئەوداننیە لە خیاڵی ئەودانە لە دڵی ئەودانە لە ڕابدووی ئەودا کەسی تر نییە کەسی تر نییە. بۆیە ئەو ئاورەتە بە تۆ بەسرااووتەوە. ژیانی لەگەڵ تۆ مەڕرببوووتەەوە. قسەی خۆش پێکەنیی خۆش یعنی ژیانی خۆش دەبیتەسەرەوەڵام جاروا هەیە بێ و ژن ئەم سیفتەی تێ دانیە. جانە گوڵێن خراپەنا. لەبەرەوە نە بڵی خراپ. زۆرینەی جگە لە عیشە خێزانەکانی پێوەمەریخوای ساسان هەمی بێژ بوون. بەڵام جار وە هەیە تۆ ئافرەتێک دەهێنیت مردەکەی مردووە. چەند مناڵی هەتیوی هێدا. بۆ خۆی مردەکەیۆ زۆر خۆشویست و بەڵام مێردەکەی مردو ناچار بۆش کاتەوە. ئێستا ئەو ئافرەتە دڵی ئەوەی نیە لەگەڵ تۆبیکاتە گاڵتە و قسەی خۆش و چی وچی. دڵی هەرلای مێردەکەیەتی کە پیاویی باش بۆ فعلن پیاویی باش بۆ وفااتی کرد و دڵی لای مناڵەکانەتی و حەسرەت و یا کۆمەڵی تعلوقاتی دری هەیە بۆی پغمەری خوواردی ساڵە فەرمیی بۆ کچێکردە دێنە نەک بێوەژن بێنی چاوتمان واتێ نەگەن کە بڵین وەڵاخراپە و یان زەمی بێژن و تەلا دەراوی تێدا بنە بەڵگەشت دەسەرەوە و پیاوەمەی خواردی ساڵسە یەژنی کەچ بۆی ترەوەوی بێژن بوو. بزانین جااب بۆ وای کرد. گەنجێک کە بۆچی چوو بێ ژنێک بێنێ، یخودی توانی کچێک بێنێ فرەرمای پمەری خواری سەڵات و سەسلام من بۆیە ئەوم کرد چونکە باوکم کەەوەفاتی کرد و کۆمەڵێک چی جێ هێشت. حەزم نەکرد هاوشێەوەی ئەوان بێنم. خوشکەکانم کچن لە ماڵەوە کچە گەنجن. ئێستا میشچم کچە گەنجێک بێنم ئەو کچە گەنجە ئامادەن نییە بێ خزمتی، نی ئەو ژنەی من کە کچە گەنجێکە هێنا ومە ئامادەی خزمەتی کچە گەنجی وەکو خۆی بکات ئێوە چیان لە من زیاترری جوۆکو یوە گەنج بوو. بۆچی خزمەتتان کەم بۆچی من ماندوب وچی وچی وە حااصل لەوبارێەوە بەڵام کاتێککە ئافرەتێکم هێناوە جایا تەلاق دراوە یا بێوە ژنە باز نەکراوە لێرە ئەمویمکەچ نەبووە ئێستا ئەو بەلایەوە ئاساییە کە لەناو ئەو ماڵەدا چێش لێنێ خوشکەکانی شنبی خۆن. حمتێ بکە ئەوانش لەناو ئەو ماڵدان بەلایەوە ئاسایی ترە، بەڵام کەکە واە بەلایەوە ئاسایی نەدەبوو.تەقوم و علیهە و توسلیح هون هەم سەر پەرشتی کچەکان دەکات خوشکەکانموە ئیش وکارییان بۆ چاک دەکات ئەوەی کە مەبەستمان بجا پێیامەری خوری ساسە دوعاایی بۆ کە فرەرمیی خۆ گەورە بەرەکەت بخواە خت و خێزانتەوە ئەوەی کە مەبست بێ لێرە چیە فەرمووی ژنم هێناوە. سەرپشتی خوشکەکانی شم دەکا و بە ئەرک و ئیشەکانیش هەڵدەستێ کەواتە عادەتی ئافرەتانی سەحاب چۆن بووە ئیشیان کردووە لە ماڵیان نەیان کردووە ئیشیان کردووە براکە نەک خزمەتی مێردەکەی خۆی بەس خ خوشککە مێرد دیشی کردووە. بەڵام ئاگەمان لەدو خاڵ بێت. هەندێک ئافرەت هەیە بەداخەوە بەداخەوە دەیڵێم. وا لەو مێردی دەکات دەیکاتە دوژمی دایک و باوکو و خشک و برای کەوانش ئافرەتی خراپن بەمانایکەلی مە خراپن. تۆ پیاوەکەی خۆ کەیتە دوژمنی دایک و باوکی چ خێرێک لە تۆدا هەیە. من ش بە تۆ کردو شون بە باوکت نەکردو ش بە دایککرد نەکردووە. ئامادەیم خزمەتی دایک و باو چی تۆ بکەم.مە ئەو مەرحالەی یەکەم خۆی ئامادەنی خزمەتی دایک و باوچ بکە دایک و باوکی مردەکەی بکە. خۆی ژن ئامادەنیە. خۆناغی دوم دێت. تۆ مردی منی یا مردی دایک و باوکتی پێویستە نەفەقا لە ئێمە کەیت مەصرف لە ئێمە بکەیت ئاگم لێ پارەدەیتە باوکدا پاردەیتە دایکت شەوانە چی لایەن دادەنیشیت زانی بە مەرشوم بە تۆ نەدەکرد یعنی هەندێک ئافرەت هەیە یانی واشەی تانە ئیش دەکا وردە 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 و وردە وردە ئەو مرددەی خۆی لە دا و باو دایک و باوی دەبڕێت. ناچار بیردەکاتەوە ئەخلوانی دوسێ مناڵی هەبێ لەو ژن. ژن تالاق درێ قرس ئەو مناڵانە بێ دایک بنی بێ باوگن قرس. تەلاقیشی ناداژن ئێستا مشکلەی بۆ دروست کردووە و ناچار ئیمانی مێردەکە زعیف دەبێ واز لە چێ دێنێت واز لە دایک و باوکیی دێنێت. جا دوور دەکەوێتەوە لێیان یا دایک و باوکێکی پککەوتەی هەیە بە خوا دەیانباتە خانەی بە ساڵا چوان بەداخەوە چێو ژنە؟ ئەمە ئافرەتی باش نییە. مەخاڵ یەکەم بتم دەبێت ئافرەتان لەخوااب ترس. خاڵی دووەمان عکسەکەشی دیسان دەبێ ئاگاممان لێ بێ ئەی پیا و کە تۆ ژنی تێناوە ژنی تۆیە ئاگار لێ بێ زۆڵمی لێنەکەی نیکیت تا عبد و کۆی لە و خزمەت کار بۆ هەموو عاشیرەتەکەت بۆ هەموو خوشک و براکانت. نه ئەوەش قبولنییە براکەم یعنی بۆنمە لەو ماڵەدا ژنەکەی و خشکەکەی خوشکەکەیشی گەنجە ئێبا خوشکیشی تستی ئیش کات. ن وەڵا دابنیشی وەکو سیدەیەک و گەورەیە و ئەو داماوەی ژنیشت وەکو جارەیەک بێت دەی هەسە ئاوم بۆ بێنە هەڵسە جنەکەم بۆ بشۆ جننم بۆوتووکە یخو خادیمە ەکە کە خادیمەنیە قوبولڵی مەکە ئەی پیا و قبولڵی مەکە خوشکت خێزانت بچەوسێنێتەوە بەڵێ باڕێژ و حرمەت لە بەیان داها بێ و ئاساییە خێزانتکە لە ماڵەوە ئەوسەری گەورەیە وەکو ئافرەت واردن دروست دەکات خزمت دکات ئاساییە بەڵام ئستیقلال نەکرێت زۆر جار خوشکی مرد یا کە سوکاری مرد بنە هۆکاریەوەی ئەوشو مێرددە لێک جاکەنەوە ئەو باشیان هەر زۆڵمە دەبێ پیا و حاقڵ بێ بزانێ ئەو تەوازونا ئەو باڵانسەڕاگرێت بە میانڕەوی بەعددالت دی شاءله بەبێ ئەوەی کە زۆڵ لە هیچ لایە چیان بکات کەواتە تێگەیشتین ئافرەتی باش ئەوەیە کە لە ماڵی مێی خۆی ئیش دەکات خت دەکات. ئەو نعی بە و نە قسانە؟ ئەی کە بڵێن ولایمە بۆ دروست نکراێت؟ ی خوشککە بە ڕێەکەم بۆ چی دروستکریت و پێ بۆ دروکررایت مکیاز لە خۆ دەیت و خۆت برازێنیتەوە جلی تەنگ وتەنگکو و تسکو و ڕوت لە بەرکەیت و پچیتە دەرەوە خودت ئەڕزگەی بۆ پیاوان بۆ دروستکرایت؟ ئەی بۆ دروستکراویت خزمەتتی مێردەکەت نەکەین لە ماڵەوە بەڵام چی لە دایرێکه سعد دا بنیشی خزمەتی مراجعین بکەیت. ئستا تو زیاتر بۆ پیاوی خەڵکی یا بۆ پیاوی خۆتی نەک بڵم بۆ بەدڕە بشتیوە ناڵم ڕۆژانەه ساعت لە دایریت زۆر بە دڵخۆشی و بەکە خۆشی و بۆ پکەنین و زەردەخەنە لەگەڵ مۆزفەکان و مدیرەکە هەڵدەستی دادەنیشیت. دیتەوە مردی داما و دیتەوەە چێشت هیچ بۆژنەکەی ناتوونێتەوە کە هاتیشەوەدەی ئەرەیی داواەکردوە لە بە دیریڤەریخوامادەی و چ لێنە تازەی چشی. شویش دەب زوو بخەوێت. ئاگای لە مێ نییە بۆ ئاگای لە میێ نییە ئێمان دووە هیلاکوەلوانەیە کۆمەڵی وەزیفەی داائرەشی هێناابێتەوە بۆ ماڵەوە بیکە اونجا ئامادەکاریی بۆ سبەی دیسان خۆی حاضر کاتەوە ئێ خوشک ەکەم تۆ بۆ بۆ دروستکراوی یا بۆ درستکاریوی لە ماڵەوە خزمەتی مێردەکەت کەی تو پەرەردەی منداڵەکان کەی کە ئەو جییلە ئەی خەڵک هەمووی لە ماڵەوە دەست پێ دەکا پەروەردەکەی تۆ کاتێک کە تویتە دەرەوە. مێردەکەتهمال کرد یەکەم زەرر دووەم زەر مناڵەکان دیهمالکردن لە پەروەدەی خت و حان و 18 خۆت ئەمە دوو زەرر سهام زەرەر کە چیتە دایرە شوێنی پیاو کردگر چ ئیشی دەرەوە ئەری ەرشانی پیاوە یعنی لە دایرکدا بۆن وە مناڵە مافرەت حرامە ئشکار لە دەرەوەنا علمانێکەکان لەوان ئێستا بێن دووزێکی دەبڕنوزێکی دەبون لەڵ سری کەچ دەڵن. ناڵم حاممە ئیشکال لە دەرەوە بەڵام بە شێوازێکی شەرعی زەر لەوەی تر ندادات سم زەرەر تۆ شوێنی پیاوێکت گرت یانی بۆنمە ئەگەر پێت و بەگوێرە شاب بڕۆین بابڵێن لە شاری سلێمانی لە هەولێ لە دوهۆک لە بەغدا لە هەر وڵاتێک ژمارە ئەو مۆزەفانەی کە دەوام دەکەن یانی وی پیاوانن یا دووب لە سەر سێ پیاوانن دووە سەر سێ ژنان یەک لە سەر سێ پیاوانن مهم ڕژەیەکی زۆر دەی خوشک کە بەڕزەکە زحمەە بن و ماڵەوە. ئللا ئەوەتان کە زەورە بمێنێت. ئێستا ئەو هەموو پیاوەعاڵلت هەیە ئیشی نیە ببیا فەرمونونەوە بڕۆن ئەو ئیشانە بکەن. هەم پیامان دەست بەتاڵ نەما بێوەزییفە و بێکار ئستا ئەو کاری هەیە و هەم ئافرەتانیش ماڵیان چۆڵ نەکرد. بێعاگانە بوو لە پەرەردەی منداڵ. پیاوە کە دێتەوە ماڵی خۆی ماڵێکی گرم و گۆڕ. ماڵێکی ڕکوپێک و پاک کێشتێکی خۆش پەر ودەی مناڵ بە جوان دەکرێت ینی جوێکی ئیمانی و خۆش لەناو خێزاندا دروست دەبێت. بە زۆرە باانی تۆ ب چۆ دەرەوە بۆ ئیش ژنکەش چۆتە درۆ بۆ ئیش. دیتەوە ئەی مناڵی داماوە پار حڵبراکانم پابندی شەن زرەر ناکە کەواتە ئەوان کە دەڵێن خۆمە بۆ خزمت دروزی نەکرراین، ی خ خوشککەەکە وا دەزانی بەختەوەری تول لەوە دابچیتە دەەوە. وەی بۆ بەختەەوەەرناوی بلا بۆ بەختەوەناوی ێمن سێ زارەررە لە باز کرد بەس خاب بزانە زەرری تریش جەندی تر هەیە ئایکە نازانی کە تۆ وات کرد فراغیێکی گەورە لە تەربیی منداڵت و لە خزمەتی مێردکات دروست دەبێت لە ناو خێزاندا پەروەدەی منداڵی شتێک چێ زۆر زرەرە بۆ خێزانەکە و بۆ داهاتتو بۆ کۆمەلگار زرەێکی گەورە تریشەیە؟ ئەو پیاوە حەقی پێویست کە هەیە پێی درێن ندرا پێی نەدرا تۆخواانناکەی بیر لەەوە دەکاتەوە و یاژنی تر بێنێ یا عیلااقتی بێشەرڕی هەبێت دەیکات ئللا مەڕاححمە الله بۆ چونکە وەکو پێویستفای لە تۆ نەکرد خوشتی بە وەکو پێوی استفادهادی لەکردیت. نە پەروردی منداڵەکانی ئستفاادی لێ کردی، نەل ڕگررتنی شیرازای خێزانی و گرم وگوڕی مناڵ ماڵ ئستفاادی لێ کردی نە لە سۆز و عش استفادەی لێگری. پێتان وایە زۆری نەی دەڵێن ئەو ئافرەتانی کە دەچنە دەرەوە ئەوەندە گرنجی بە خۆیان و شکل و جوانی و تیباتیان دەن لە ماڵەوە بۆ مردەکان ئەوەندە گرنججی بخۆیان دەدەن. وایە؟ ئەوەندە گرنججی بخۆیان دەدەن؟ ئەوەندەی کە لە دەرەوە ڕووخۆش و زەردەخەنە و پێکەنین و قاقایانە. ناڵە مامووی ئەوەندە لەگەڵ پیاوەەکەی خۆی لە ماڵەوە وایە کەواتە پابندی شەر عبین قازان دەکەین بەڵێ زۆرێک بوار هەیە زۆر بوار هەیە تەنها وە زیفەی پێ ئافرەتانە دەب ئافرەتان لەوێ داواکەن. ئافرەتان دەبێت لو یشکن واتە من ناڵی نافرەت با نەچێتە دەر، ئیژنەکە بەڵێ کۆمەڵە شوێنێ بەز ئافراد شای تێتی نابێت پیاوە بۆی بچی ئاساییە با ئافرەت مامۆستا بێت. معلمة بى، مربية بى، طبيبه بى، كده بس خوش من تو؟ تشي داولوي. لقال كومالة يعني بياوي زبلاح دروي بوسر مشروعك ولا فلان جاء دقيق ذكرى من ده كم هندسة كمهندسية رجال بانم. والله إيش توني؟ لقال رزم ده. لو أنا أستلم روبن بس خوش من كده إيش توني؟ كده داولوا. لقال كومالة بياوي بيجانا دروي بودر إشار. أولوية خريطة مهي وحندسة مهي وشي مهي لما الله داني شي زور خير ترى زور خير ترى بو خود خير ترى آسودتر دا بي بختورتر دا بي الله إن جا دا فرض لسر آفرت بارا بيداكا. غصب غصبا لسر ميردكي نفقاي بدا نجلي بو بكرة. خوارني بو بكرة. مالي بابو دابني و بو بابو هرشي هرچي بي بيدا ويسلي هيتي غصب لسر ميردكي بواي بكا إستطاعتو بوا بۆی لە حەزت لەوەی خۆت خۆت مادوکەی خت ماندووکەی تو دیوەڵامەن نیشت دەبێ ئیشکەم هێچی ب داەکە ئیشت کرد و مێ دەکە زانی پرەەیە ئەو کاتەویش دەڵێت تەواو ئەیت ئەی بۆ تۆژنەیکەی بۆچی تەنهامن، وەرە خانەکە د بەنیوەی بیکڕین مەصف د بەنیوەی بکەینهچی استفاده کت کردەوە خی گەورە هیداتی هەموولایەکمان بدا خیرمانخیرکە بەتەەوەری دنیا و قیامەت مامان کەوەەمدونن لەەوە سەڵات و ە منناڵسووریندا فرەرمرە